خەڵکانێکان خۆیان گومڕا بوون لە حەق لایاندا، دەیانەوێت خەڵکیش گومڕا بکەن و لە حەق لایان دەن. بێ ئەدەبی دەکەن بەرامبەر خوای رب العالمین. دەیانەوێت ئەوان لە بری خوا قسە بکەن، لە باتی خوا حوکم بدەن، حوکم دەکەن سەر خوایە. دەڵێن چۆن دەبێ قابیلێک لە سەرەتای دونیاوە مردووە و کەسێ تر لە ئاخر زەمانە ئەمرێ یەک عەزابێکیان هەبێت؟ چۆن دەبێ؟ لەگەڵ عەدالەتی خوا ئەمە دەگونجێت؟ ئەمە خۆی ناخی پیسە لەگەڵ خوایە. چونکی ئەو پرسیارە لە خوا ناکرێت، لا یسئل عما یفعل، خوا فەرمی پرسیار لە خوا ناکرێت خوای بۆ واکەی، چونکی خوا خاوەن دنیایە و خاوەن عیبادە. ئەو پرسیارانە لە دڵێکەوە دەرەجێ کە ئەدەبی تێ نەبێت. دەفەرمێ چۆن دەبێ لەگەڵ عەدالەتی خوایە بگونجێت؟ وا ئەزانی ئەم خاوەن بەندەکانی خوایە و ئەم لە خوا بەڕەحمترە بەرامبەر بەندەکانی خوا. ئەم جاهیلە نازانێ عەزاب لە شەخسێکەوە بۆ کەسێکی تر فەرق ئەکات، لە تاوانێکەوە بۆ تاوانێکی تر فەرق ئەکات، بۆ کافران عەزابە، بۆ ئیمانداران نەعیمە، بۆ ئیماندارانی تر ئیختیبارە، عەزابی ئیماندارانیش هەبێ موئەقەتە و کاتیە بای تاوانەکەیان، بەڵام موئمین لە قەبرا لە نەعیمی خوای رب العالمین دایە. هەندێک لەو موقەلیدانی وڵاتی خۆمان لەو لاساییکەرانەوەی کە خۆیان شارەزا نین و هیچ نازانن، موتەئەسیرن بە کابرایەکی فیزیائی ناوی عەلی مەنسوور کیالییە، کابرایەکی فیزیائییە، بە ویستی خۆی تەفسیری قورئان دەکات، تەفسیرێک پێچەوانەی تەفسیری عولەماکانی سەلەف، بە عەقڵی خۆی، موتەئەسیرە بە ڕەئی موعتەزیلە، عەقلانییەکی صرف، عەقلانییەکی بەحت. ئەم جاهلە نێو وڵاتی خۆشمان متەئەسرن بەو کابرایە، ئەوە نیە خۆیان متاڵعەیان کردبێ شتی بزانن، هەر لە چەند ڤیدیۆیەک و گرتە ڤیدیۆ گوێیان لێ گرتووە و دەڵێن وەڵا قسەیەکی خۆشە، نەقلی دەکەن لە ناو میللەتی کورد. هەر ئەوانە بوون بەهۆی ئینحرافیانەوە وەهایان بەسەر هات تەعن لە خوا ئەدەن بە ناوی مەلاشەوە، ئەرێ خواش جێی پرسیارە و بۆیە لەگەڵ خواش هەڵوێستەمان هەبێت. سبحان اللە سبحان اللە تعالی اللە عما یقولون علوا کبیرا. ئەڵێ ئەگەر خواش ئەوە قبوڵ نەکا خواش جێی پرسیارە، یعنی خواش جێی ئەوە ڕەخنەی لێ بگریت. چ دڵ بە کابرای وا خۆشەکەی، چۆن گوێی لێ دەگریت؟ ئەمە عەقیدەکەیەتی، ئەوە فکرەکەیەتی. خۆشەویستان ئینسان لە سراتی مستقیم لایدا ئەوەی بەسەر دێت ئەوە خوا ئابڕووی ئەبا و حەیای ئەبات بە زبان خۆی کوفر ئەکات، کوفر هەیە لەوە گەورەتر نعوذ باللە، ضلال هەیە لەوە ضلالتر، ئینسانی وا گیری گێ وەرناگیرێت. جا خۆشەویستان کاتەکەم بەرەوە تەواو بوون دەڕوات، با هەمووان ئەوە بزانین لە بەرزەخا لە دوای مردن نەعیم هەیە بۆ ئەهلی ئیمان، ئەوە هەموو بەڵگە. عەزاب هەیە بۆ ئەهلی طوغیان و شیرک و کوفڕ. ئیمانداران لە ئیختیباران، گۆڕنەشاری قەبر هەیە و کۆتایی دێت. عەزابیش بایی تاوانەکە بۆ موسڵمانان. ئەوسە بۆ ئیمانداران نەعیم و خۆشی.